دیارە حکوومەتتی بەعز زەوی کوردەکان و زەوی ترکمانەکان بۆ ئەوەی کە تعلیبی سنوورەکە بکە گۆڕینی دیموگرافیای کەرکوب بکە ئەو زەویانەی دابش کردەوە بەسەر عەرەبی هەوردە و بەسەر عەرەبی نەوچەکانە. ئێمە هاتی نەو کێشانەمان جیا کردەوە بەشبش کرد. دواتر ئێمە تەوسیاتەکانمان ئەگەڕینەوە بۆ ڕێزوزەرە ئەبێ بڕیاری لەسەر دەربچێت. ئەو بڕیارانە دیارە ئەوەی کە بە یاسای تەشتیعی دەرکراوە کاتی خۆی ئەبێ بە یاسای تەشتیعی ئەو بڕیارانە ئیلغا بکرێتەوە. بۆ نمونە قەراراتی مەزخیان سەورا بە قانون وای بڕیارانە دراوە، ئەبێ بە قانون ئیلغا بکرێتەوە بچێتە ئەنجومی نوێنەران دەنگی لەسەر برێەوە. تا ئێستا هیچ لەو بڕیارانە لە ئەنجومی نوێنەران دەنگی لەسەر نەدراوە.